نەشتەگەری چاو هاتمە ئێرە. ڕاستیەکەی ئیشێکی زۆر ڕێک و پێک و باش بوو، زۆر لێیان ڕازی بووم، لە سعریشا سعریشیان زۆر باشە. ناوبانگی باشیمان بیستووە، ناوبانگی هەرزانیمان بیستووە. زۆر باشن، زۆر بەڕێزن، من لێیان ڕازیم زۆر. پاک و تەمیزە و ئیتر دکتۆرەکانی باشە و سعرەکەشی گونجاوە. سعرەکەی وەک عیادەکان نییە 20 هەزار بێ و 15 هەزار بێ، ئیتر بۆ فەقیر و هەژار باشە. خەستخانەیەکە سوپاس بۆ خوا هاوکاری خەڵکەکان هەرچەند پارەکەشی زۆرتر بێ بەڵام لە خەستخانەکانی تر زۆر کەمترە. بەراورد بە ئەهلیەکانی تر چۆنە؟ زۆر کەمترە 70% کەمترە. وەڵا ئەمە لە هەموویان باشترە. ئیشیان باشە و ڕێک و پێکن و دکتۆرەکان چاکن و وەرەقەکانی هەرزانە و. خەستخانەیەکی هەتا بڵێی باشە. سوپاس بۆ خوا هەموویان باشن لێیان ڕازین. بەڕێزی دکتۆرەکان هەرزانی لە نرخا زوو بەڕێکردنمەت. دکتۆرەکان بەڕێزن و ڕێز دەگرن لە ئینسان و پەشکەکچ ئەو نەخۆشە بەڕێزەکەی ئەوان تۆزێ بەری سەبوری تێت. بەدەم نەخۆشەوە هێن و ئیتر هەرچیان بۆ بکرێ کارئاسانیان کردووە. تا ئێستا ئەوە نەبووە جارێ بم کە من لێیان ڕازی نەم هەر لێیان ڕازی بووم زۆر باشن. ئەی سیمای جوانی شاری سلێمانی، بەرزی کوالێتی و نرخ هەرزانی، بۆ چارەخوازان زۆر میهرەبانی، جێگەی شانازی هەر هەموومانی. نەخۆشخانەی بەخشین خۆرێکە لە هەژار و نەدارانی ئەم نیشتیمانە هەڵاتووە، بەری خۆریش بە بێژنگ ناگیرێت.